یەکدانی وەزعکار و خانی حکوومەت سازکردنی شەڕی ناوخۆیی بوو. هیچ کامێن سەری نەگرت. پلانی بی سەری نەگرتەوە. پلانی سی دەبێتە چی؟ پلانی سی سازکردنی تەقینەوە و تێرۆری هێندێک لە بەرپرسانە. لەتیف تەپەلو باسی کرد کە مەحموود سەنگاوی ئێران ویستووتی بیکوژێ. لەلایەکەوە ئێران لەگەڵشی دۆستە، بەڵام دەهێوێ بیکوژێ. بۆ زۆر هەسانە کوشتنی مەحموود سەنگاوی دوای بەسەر پارتیدا دەهات. کە بەسەر پارتی دەهات چ دەبێ؟ شەڕی ناوخۆیی ساز دەبێت. ئێستاش ئەگەری ئەوە هەیە چەند بەرپرس کە من ناویانم داوە بە خۆیان، ئەگەری ئەوە هەیە تێرۆریان بکەن و بیخەنە پاڵ کەسانێکی دیکە. لەو نێوەشدا عاملی کورد هەیە، یانی کەسانێک بێن تێرۆری چەند بەرپرسێک لە یەکێتی و لە پارتی بەتایبەت بکەن. و ئێستا گۆرانی هاتوتە نێو کایەوە کە گۆران و یەکێتی ناوە نێوانیان تێک چووە. گۆرانی هاتوتە نێو مەسەلەکەوە کە دوایە چی لێ بکەن؟ دوایە بیهێننە ئاستێک کە بڵێن ئەو خۆیان کردیان. زۆر هاسانە کەسێک لە پارتی بکوژێ، پارتی تونڕۆی زۆرە، یەک و دوو ئەویش دەست پێ دەکات لە یەکێتی هەروە. لە گۆرانیش هیچی بۆ نەکرێ، بە هەڵا دەتوانێت کێشە ساز بکات ئەگەر هێزی چەکدارێکی نەبێت و لە هەر هێزێکی دیکەی کوردستانیش. ئەو پلانەت ئێستا سەری نەگرت. تا ڕادەیەک بەشێکی زۆری سەرکردایەتی یەکێتی نیشتمانی کوردستان بۆی دەرکەوتووە وەزعکە خەریکە بەرەو چ ئاقارێک دەڕوا. بەشێکی گۆرانیش ئەوەی هەست پێ کردووە، ئەگەر هەمووی نا بەشێکی بەباشی هەستی بە وەزعکە کردووە کە چی بەرەو چوێ دەچێ. لەو وەزعدا کە تێک بچێ، ئەوانەی کە دێن دروشمی عەبادی عەبادیان دەدا و تا تێک بچێ باشترە و بە بروخێ و بسووتێەوە، دوو حاڵەتە: بەشێکی لەبەر هەستی خۆیانە ناڕازین لە وەزعکە، دڵگرانن، پێیان وایە دەبێت شتێک بکرێ، بەشێکشی بەڕاستی نازانن چی لێ دێتەوە، یعنی پێیان وایە ئەگەر وابێ باش دەبێ. بەڵام ئەگەر شەڕی نیوخۆیی ساز بێ، نەک هەر باش نابێ، وەزعکە بەدەقات خراپتر دەبێت. ئەو هەرێمی کوردستانە دەبێتە 5-6 هەرێم. هەر کەسی هێزی لە هەر شوێنێک هەبێ هەرێمێک بە خۆی ساز دەکات. هەر شێخ و هەر کەسێکی سەر بە هەر هێز و گرووپێک لە چوێ چەکداری هەبوو، ئەوە بە خۆی جیا دەکاتەوە. پاکەکە شوێنی خۆی دەگرێ، گۆران شوێنێک دەگرێ، یەکێتی شوێنێک. کوردستان کە پارچە پارچە بوو، گەندەڵی چەند قات زیاتر دەبێ. لەبەر ئەوەی کە تۆ هەر کەسی هەر گرووپی هەوڵ دەدا گرووپی خۆی پارێزێ، چاوپۆشی دەکات لە زۆر کێشەی کەسانی خۆی، و ئەوە لە هەموو هەرێمی کوردستاندا دەبێت. یەک براوە دەبێ نایارانی کوردن، هیچ براوەیەکی دیکە نابێ، هیچ براوەیەکی دیکەمان نابێ. لێرەدا هەندێک معلوماتی دیکە بدەم. شەماڵ هەورامی کە کادرێکی یەکێتی نیشتمانی کوردستانە، لەگەڵ حورمەتی و لەگەڵ پەناهی هاوکاری دەکرد، دوو بەرپرسایەتی هەبوو. شەماڵ هەورامی ئێستا جیراوە لەناو خودی یەکێتی نیشتمانی و هیوادارم یەکێتی نیشتمانی کوردستان ئەو زەخت و فشارەیە کە ئێستا ئێران بۆی هێناوە، ئەو چەند جار داوایەی کە لێتان کراوە و من نەچمە سەر وردەکاری زیاتر، قبولی نەکەن. لێکۆڵینەوەی تەواوی خۆتان هیوادارم بکەن و ئەو دەستانم ببرن کە لەگەڵ شەماڵ هەورامی لەبەرەوەی زۆر کەسی ئاگالەیەکە چیە. دوو کاری دەکرد: بەرپرسایەتیەکی کۆنتترۆڵی دیموکراتەکان و کۆمەڵەکان بوو، هەموو جموجۆڵەکانیان و جاسوس سازکردن لە ناویاندا. مەسەلەی دووەم مەسەلەی ڕاکێشانی کەسانی ناو یەکێتی نیشتمانی بۆ سوپای قودسی ئێران لە ڕێگای حورمەتی و لە ڕێگای پەناهی. باڵوێزی ئێستا و باڵوێزی پێشووی کۆمار بەناو باڵوێزنەوەە سەر باڵوێزەکان دەبێت سەر بە وەزارەتی دەرەوە بن. بەڵام لە عێراق هیچ کەسێکی پەیوەندی کۆماری ئیسلامی سەر بە وەزارەتی دەرەوە نین، هەموو سەر بە سوپای قودسن، سوپای قودسی ئێران. چی هەولێر، چی ئی سلێمانی، چی ئی بەغدا، هەموویان. شەماڵ هەورامی هیوادارم بەرنەبێ هەتا لێکۆڵینەوەی تەواوی لەسەر دەکرێ. شەماڵ هەورامی کەسێکە کە لەو کەسانەیە کە ئەگەر بەبیرتان بکاتی خۆی بۆمباسکردن، هێندێک لە بەرپرسانی هێزە کوردەکان دەبەنە شمالی ئێران، لەوێ ژنوشتیان لەبەردەست دەنێن، تریاک و خواردنەوە و هەموو شتێک زەعفیان لێدەگرن، بەکاریان دێنن دواتر. شەماڵ هەورامی یەکێک لەو کەسانەیە کە بەدەیان جار زیاتر لە 10 جار چۆتە شمالی ئێران. یەکێک لەو کەسانەیە ئەوە لە دەستی خۆیاندایە، یەکێک لەو کادرانەی یەکێتی کە بەخۆشی و یەکێتی نیشتمانی زانیەتی ئاگادارە گرتوویەتی. ئەوە یەکێک لەو کەسانە بوو کە ویستوێتی شەڕی ناوخۆیش ساز بکات بە کوشتنی چەند کەسی چەند بەرپرس.
بەرپرسی چێتی نیشتیمانی بە بێشک ئەو هەوڵە لەنگە لە نێو پارتیشدا هەبێ لە بەرەوەی نێو پارتی ئێستا بڵین مدیریەتەکەی وای نەهاتۆکە لە تێکچێ لە کۆنتترۆل دەرچێ نەیانتوانی ئەو جێبەجێ بکەن بەڵام هیچ جیاوازێکی نیەگە لە ناو یەکێتیش جێبەجێ بێ لە دژی پارتی هەر عینی شەد ڕوو دەداتەوە دەنەت لەناو گۆرانیشدا ئەوە مەسەلەی شەماڵ هەورامیە کە دەزانی چێ سەر بە ئێرانە لەنێو یەکێتیدا لەگە کەسێکی دیکەش هەیە لە دەربەندی خانە خوشکەزای بەرپرسێکی حیزبیە من ناوی ناهێنم هێزێکی کوردستانی خوشکەزای بەرپرسی ئەوە لە دەربەندی خان لەگەڵ ئەو پەیوەندی هەیە هیوادارم ئەویش بژیرێ ڕەنگە ئێستا بزانن برێزانی زانیاری یەکێتی نیشتیمانی من چێ دەڵم هیوادارم ئەویش بژیرێ نێڵن بۆی دەربچێ ئێستا دێمەوە سەر مەسەلەیە کە لە دوومانجی ڕابردوودا تەجروبە بوو بۆ هەموو خەڵکی نەک باشووری کوردستان بۆ هەموو کوردستان دوژمنانی ئێمە لەسەر ویستەکانی ئێمە زۆر هاسان ڕێککەوتن تورکیە و ئێران و سووریە و حکوومەتی بەغدا یەک دنیا مەشاکلیان هەبوو عەبادی کێشەی ساز دەکرد کە ئای هێزێک لە هێزێکی تورک لە مووسڵە دەبێ بچێتە دەرێ ئەوە چوو بۆ ڕێکخراوێنێتەوە یەکگرتووەکان تورکیە لەگەڵ ئێران سەد کێشەی هەبوو ئێران لەگەڵ هەموو لەگەڵ یەکتر زۆر بە هاسانی هاتنە سەر مێز یەکیان گرت لە دژی قەزی کورد لە دژی کیانی کوردی هێزە کوردەکانی ئێمە لە جاتی وی کە یەک بگرن لە وەزعی تەنگانەی ئاوادا هاتوون هەموو ئیستیقلالی وەزعەکە دەکەن کە چۆن بین ئێ ئێستا کە یەکێتی ئاوەلیاتۆ چۆن ئیستیقلالی بکەم زیاتر تێوە بچێ یەکێتی خۆم بێمە سەرێ چۆن یەکێتی ئاوەلێ بکەم لەناو بچێ ئەوی دیکە بە ئەوانە بە قازانجی کورد نین یەکێتی نیشتیمانی کوردستان ئەگەر کەسانێکیش تێدا بێت کە هەڵیان کرد بێ دەبێ هەڵەکان ڕاست بنەوە دەبێت چاکخوازی بکرێ ئەگەر یەکێتی نیشتیمانی کوردستان تێک بچێ وەزعی هیچ هێزێک باش نابێ بڕوا بکەن وەزعی هیچ هێزێک باش نابێ ئەوە ماوین و دەیبینین وەزعی یەکێتی تا زیاتر تێک بچێ وەزعی هەموو کوردستان تێک دەچێ چەندین جار من ئەوەم کوتو هێزی هەیە یەکێتی نیشتیمانی کوردستان هێزی پێشمەرگەی هەیە یەکێک لەو شتانەی کە ئێران سناریۆیەکی زۆر جوان خەریکەکایە دەکا خەریکە لە قودسیەتەکانی کورد دەدا پێشمەرگە سەمبولی ڕزگاری و ئازادی و سەمبولی دژایەتی داگیرکەر بووە چاو لێکن لەسەر میوە کابرا میوەفرۆش لە شەقام دەنووسێ بۆ پێشمەرگە بە 2000 دینار بۆ بۆ خەڵکی عادی بە 1000 یعنی ئەنەهوو زۆر هاسان لە چاوتروکان نیکدا بیرچووە کە پێشمەرگە چی بۆ خەڵکە کردووە بە هەزاران پێشمەرگە شەهید بوو لە بەحسەوە لە 45 ساڵە 50 ساڵە 6 دەیەیە زیاتر چەند نەسلی ئەو خەڵکە خەریکن شەهید بوون یعنی خوێنی وانە هەموو هیچ بێحرمەتی ئەم پێدەکرێ بە هاسانی لە کوێی دنیاوەیە ئەگەر لەو ئەمریکایە کەسێک هەستێ بێحرمەتی بە کەسێک کە لە ڤێتنام شەڕی کردو لە وڵاتی خۆی نا لە ڤێتنام لەو سەری دنیا چۆ شەڕی کردو کە هەر زۆر کەس دەڵێن شەڕی ناڕەواش بووە لە عێراق شەڕی کردو لە ئەوە کردو ئەگەر لە هەر ئاستێکدا بێدی چێشنە خوارێ لەبەرەوەی دەڵێن ئەو کەسەی کە پێشمەرگەیە سیاسەتوان نییە ئەو کەسە چەچی پێیە چەند شت دەناسێ شەرەفێتی چەکەکەی خاکەکەی نیشتیمانەکەی خەڵکەکەی ئەگەر سیاسەتێک هەڵە بوو بێ سیاسەت مەدارەکان کردویانە پێشمەرگی سادەنەی کردووە پێشمەرگێکی کە جانی لەسەر لپی دەستێتی بوو ئەوەی کە دیفاع لە ملەتەکەی بکە جا قودسیەتی پێشمەرگە کە داوێنە نێو خەتەرەوە نێو دیهاوێنە ژێر تەوژمی هێرشی ناڕەواوە دڵنیابن ئەو کەسانەی کە نائاگاهانە دەیکەن و ئیحساسی دەیکەن لەوە دڵنیابن کە ئەوە لە دەرەوەی کوردستانەوەیە و هیچ پەیوەندیەکی بە مەوزوعی کوردیەوە نیە هیچ کێشەیەکشمان چارەسەر ناکات ئەو دەرسێک کە ئێمە پێویستە وەری گرین لە چەند مانگی ڕابردوودا دوژمن یەکیان گرت ئێمە لە کاتی تەنگانەدا بەڕاو پەرتوو بڵاوتر دەبین کاکە بە هەموو بیر و بۆچوونێکەوە چەپ و ڕاست و ئیسلامی و غیری ئیسلامی کاتێک کە مەوزوعی نیشتیمانی هاتە گۆڕێ پێویستە یەک بێن ئەگەر یەک نەبین دەیدۆڕێنین دوژمنانی ئێمە چە تورکیە چە ئێران چە حکوومەتی بەغدا کاتێک دێ ڕاستەوخۆ پشتیوانی لە هێزێکی کوردی دەکا بۆ شکاننی هێزەکەی بەرامبەرێتی بە شێوەیەکی کاتیە بۆ بردنە پێشی مەرامی خۆیەتی بۆ چاوی سووری کورد نیە ئەوە قەزیە کوردی هاتەکە شەدیدتان هەموو چۆن یەکیان گرت و چۆن دوژمنانە لە دژی کوردڕاوەستان
كوابو إما هيج دوستك مانيا هر لكوتايدا أو هزانة دمين نوكا بيكو استاد دجن هر قرانو يچتي بيك دمينن هر يچتي قرانو پارتيو إسلامي كان بيك دمينن سوسياليز همو هزانة بيك دمينن لكوتايدا قزي كردش هر بوانا سعر سر دبي بلام دوري خلق تسيا دوري خلق زور زور برينجا دتواني هلکان راس كاتوا لچ رگاکو لرگای خباتی مدنی ایم دبی زیاتر ایش بکین بو خباتی مدنی نک خبات بچک نک بکشتانی کری هجار و فقیری اولاتا تا او امنی او روژه باسم کرد کدی او هیز امنی کدی تا سرشقان پیشی تو دا گریه کشت خوب پیشاندان دکی تا تو که خوب پیشاندان دکی هر دکتان کرا هجار لهر لاغ بروا کرا هجار کدروا کوابو با حلن خلطین بقصی بری قداری زور کس که جگان گرمه لأوروپا و ملیونر که برای ملیونر که خوی بگندلی هاتو تسریه استاده یک کوری خلق بکشت ده با کسی که بی خوی شفاف رون بلی من باو باو دولا من بوم جا بینه منش باورت پیب کم و منش بلام تو حقی که آبو کردستان من تا نا آرام بی تا چشی هبی بزیانی همو مانا تنیا لیک حالت ده گندلی نامینه لیک گرتن ده یک گرتن تأثیری لسر همو بشکانی کردستان ده بی تو که یک گرتو بوی دتوانی دانه یه چطی پارتی گران اسلامی کن دادنشی لپرلمان کردستان پلانی تکمه دادنی پلانی یک دو سه پلانی کردخاین درشخاین نیونجی بو دیجایتی گندلی بو چاره سر کردن چشکان بو مسئله بودجه بو مسئله بو همو مسئله و چشکان که کرد هیتی و لاوی کرد استخمی پیوده خواه به هزاران لاوی کرد که نشتیمانه که بزیهشت او لوانه که خنکان لا چومو آوی رگای اروپا ده اروپا که اروپا چیه ورمزانن چی لیهاتو رنگ اوی هبه که قانونی هیا بلام اروپاش بو کرد و اروپا جاران نما و بتای بد اوانه که تازه دست لمن نا لخوام پرسن کلوید که ابو ایما چارک من نجا اوی که لوی که نشتیمانی خو من آو دام بکینه و لقناخ یکمش ده اوی ده به پلانی دجمنان من نمینه استا چند حوالی دیکه هیا یه چطیو گوران بدا خواه وزعین نخوش چشه کوتو تنیانه اندگ محاسباتی چند کسی که ناو گوران او بو که اگر چشه و حلاک زور زور بی ایمده چی نسره زررمندی یکم خواهنده بن دو اهمو کردستان هیچ کات لچشه ساس کردن ایمه که به همو چشه و خراپی و شقو تقیق او حکومتی هرمه او کردستان گشتو تا او قناخه وره هموی تیگ دو وره وسال سالی نو تو یک او قازان زناکن او شتی که دجمن دیه و چندین جار کتو ما بخوشی و لطیف تپلو هات باسی کرد فرمانده ری چیه چیه تینشت منزور کس پی وید پیش مرگه که بسی تو ساده یه لکه که کیم پرسن بلند چو بو دستی جه پنجه لچی ده بو و زور کسی دی کش باسی ده کنه و لده هاتوی چی نزیگ ده رنگه با اشکرانه بی بلام زانیه ده کنی رنگه بدن بمن یا با کسانی چی دی که کبلای کنوا هر کسانی نشتی من پروری وقت تغلطیف کوابو حاکت لگل ایم همو من تاییدی خوپیشاندانی آرام اعتراضی آرام و هیور بو دوا کردنی ما فکان دبی همو رتیب کنوا که کردستان تک چه پیشنیاری زور حسانش اوه اوانه که خمی نشتی من انده خوازم با اوانش بین خوپیشاندان بکن خوپیشاندانک حاکت لگل داوا کردنی مافکانی خلق ناکتن با او استغلالی که لد دروی سنورکانی حریم دی ناکتن با او دجمنانی که دیان هوی یک ریزی خلق تیگ دن ناکتن با اوانی که دیان هوی شرعی نخوی ساز کن زهره چی دی که دوری چی دی که خیلی نجانی رولی کرد دست بی بی شرعی نخوی ساز بده بیتا چی بسدانو به هزاران گنجی دی که من ده کجره امریکا دی دستی اوانی عاملی شرکن ده دستی یکی انده زهره چی دی که آشیان دکاتو دان دنیو دی سانه کانه تو وره ولی نو تو پینجا و با سر دست بیب کوا او پاره که دبی صرفی خلکش بکر هموی صرفی او مسئله دکر کوا بزور گرینگ او بزانین استا ایران لسر دو کندی دی گوره العراق دا اجدکا لسر مالکی لسر عبادی لسر هر دو کندی هوی گره و کباتوا مالکی نرم کردو بو کرد وره لبیریان برو کردیش سادن لدیدی اوانوا کرد صادن بیان دسته تو دوخت خوشیم باب کدنگ دادنیه. عبادی پشتیوانی لتوش دکن. برو هاو کرد دیجی کرد هر سیدی که بیکه. کمیم بیبه توا
پشتیوانی لێ دەکا جیاوازێکی نییە. لێرەدا چەند مۆزوعی گرنگ هەیە. پلانی سی کۆماری ئیسلامی تەواو نەبووە بۆ هەرێمی کوردستان بۆ تێکدانی هەرێمی کوردستان چاولەکەن خەریکن وردەوردە لە فۆرمی بایعی ئەوەی خاروباری پێدەمان لەودی و خەریکن ناوی کوردی دەسڕنەوە ناو کوردەکان لە شوێنە عەرەبەکان خەریکن پێتان وایە بە هەڵکەوتە خەریکن ناوی کوردی لە هەموو عێراق دەسڕنەوە خەریکن دەورەکە دەبەنەوە دەوری سەڵتان بەڵام بە جلوەیەکی دیکە بە جۆرێکی دیکە بە ناوی یاسای بنەڕەتی خەریکن یاسای بنەڕەتیش ئێمە خەریکی کێشەی ناخۆی خۆمانین لە بەغدا خەریکن دەستور دەگۆرن خەریکن دەستورێکی نوێ دەنووسنەوە بۆ ئەوەی کە کورد هەرچی کورد تا ئەوڕۆوە دەستیهێنەوە ئەوشی لێبستنن کە هەیبووە هەموو شتێک بێتەوە دەستی خۆیان جا ئەو کات ئێمە بزانین کە مافی خۆمان دەوێ بزانین بەکوێ دەکەین یعنی مەوزوعەکانمان وا لێ بکەن کە ئەو جار ئێمە بڵێین بابەقەینا با لەو شەقامێ بە کوردی بنووسن کوڕ بابە شەقامی ڕەحیماوایی کوردە بابە کوردی لێی بنووسن لە کەرکووک لە دووبز هەر ئەو ڕۆژ قومبلان نارنجۆکیان با ماڵی کوردەکانداداوە خەریکن یەک یەک ڕاویان دەنێن راپۆرتی یو ئێن لە خورمات و هەر راپۆرتەکانی دیکە بەردەن دەڵێ 1440 بنەماڵە ئاوارە بوون چل خان و لە دووگەڕەکی کوردی وێران و خاپوور بوون لە خورمات و سەد دووکان و فرۆشگای کوردەکانیان سوتاندووە ئەوە وەزعەکە کە لەوێ خەریکن تەعریبێکی بە خشکە هەر خەریکە لەوی دەچێتەوە وەزعەکان هێناوەتە نێو سلێمانی ئەوجار و بۆی کە دوای بچێشتە نێو هەولێریش چی لێدێتەوە ئەو وەزعە یعنی زۆر کەس پێی وایە بەڕاستی ئەوە ئەگەر بە قازانجی کوردە بە هەموومان بیکەین کەسێک بێ بە قەنەعەتمان بگەێنێ بڵێ وەرە بەو دەلیلێ بە قازانجی کوردە بەو دەلیلە کۆماری ئیسلامی ڕاست دەکا وەرن بابیکەین هەمومان بەڵام کاکە وەڵاهی من خۆم من دێمەوە دادەنیشم لە ئەمریکا ڕەنگە بڵم پەیوەندی بە منەوە نییە وەک زۆر کەسی ئی گۆران بۆ منیان نووسی بوو کە کاکە چت لە ئێمە داوە بۆ ناچی گوندێکی ڕۆژهەڵاتی خۆتان بەردەی بۆ لە کۆڵ ئێمە نابێەوە بۆ لە کۆڵ گەنجی ئێمە نابێەوە قسەی سوکی دیکە خۆ دەتوانم بە قەولی ئەو برادرانە بکەم بەڵام وەڵای کاکە منیش خۆم پێ کوردە خۆم پێ نیشتیمان پەروەرێکی کوردە دڵم بۆ کوردستان لێدەدا وەک کاتێک دەبینم ئەو خەڵکە گەنجی کورد خەریکن ئاوا بە کوژ دەدەن بەلا ڕێیدا دەبن و چەواشەی دەکەن بۆ ئەوی کە چەند کەس لەسەرەوە بتوانن خوان ئیمتیازێک وەرگن و خوان مەوقعێکی پێ باش بکەن خوان بتوانن چاڵە نەوتێکی پێ وەرگن پێم بەفە دەردێتە بەرچاو ئێستا ئەو زانیاریشتان هەمێ کە زۆر زۆر گرینگە لە چەند ڕۆژی داهاتوودا ڕوودەدا سێ ڕۆژ بەر لە ئێستا چەند کۆپتەر لە حوریەی جەویە لە مەتار عسکەری پێدەڵان فرۆکەخانەی سەربازی ئی کەرکووک و خواری باشووری کوردستان هەندێک چەکدارییان جوێستەوە خەڵکەکە دیتبوویان نەیان دەزانێت چییە حکوومەتی عێراق لەگەڵ سپای قودسی ئێران هەندێک لەو چەکدارانەی داعش کە کاتی خۆی ڕادەستی بەغدا کرابوونەوە چەچیان پێداونەوە چەچی سوک و نیوە سوکیان پێداونەوە نزیکەی 200 کەس لە سەزنەکانەوە بۆ دەوروبەری دوو گوندی قوتان و عەمشە کە لە نێوان کەرکووک و دوو بزە ئەو دوو گوندە بردوویان نەوێ چ دەکەن بۆچی بردوویانن ئامان چییە کە داعش لەوێ پەیدا بێتەوە ئێستا ئەوانە لەبەر ئەمریکا و لەبەر زۆر هێزی دیکە ناتوانن جووڵە بەهێز بکەن جووڵە بەهێزەکەی بۆ کوێی دەبێ ناتوانن یەکەمەوە کە بۆ جووڵە بەهێزەکانیان بکەن بیان بنەوێ دووهەم ئەوە کە ئەو هێزە کوردی کە ساز بۆ لەو ناوچەیە ئەو کوردە ناڕازیانەی کە ئێستاش هەن و ئەگەر من بەڵێنتان پێدەم ئەگەر یەچەتی و پارتی و گۆرانیش و هێزەکانی دیکە هەڵوێست وەرنەگرن وەزعەکە باش نەکەنەوە لەسەر کەرکووک هەڵوێست وەرنەگرن هەر ئەو هێزانە کەرکووک ئازاد دەکەن ئەگەر ئازادیشی نەکەن وای تێک دەدەن کە کەرکووک بۆ هیچ کەس نەبێتە ماڵ بۆ بەغداش نەبێتە ماڵ ئەوان ئەوە هەست پێ دەکەن ئێرانیش ئەوە هەست پێ دەکە هێزێکی بچووکی داعشیان بردو لەوێیان داناوە کە بڵێن هێزی داعشی لێیە بچەند تەڕ و وشک پێکەوە پسووتیان لە ڕۆژانی داهاتوودا و هێزێکی زۆر بەرن بۆ ناوچەی دوو بزوو بە ناوی داعشەوە خەڵکێکی دیکە ڕاو بنێن ئەو کوردیانەی کە پێیان وایە ئێستاش خەریکن مقاومە دەکەن ئەوانەی پێ سەرکوت بکەن ئەوەش ئامانجێکی دیکەی زۆر زۆر گرینگە کە دەبێ ئاگادار بین وەزعەکە وای لە هاتووە ئیدی لەوە دەرچوو بڵێنەوە دژی پارتیە ئەوە دژی مەڵبەندی دوو یەکێتی نیشتیمانی کوردستان لە دووبز لیوای جەعفەری تەیاری بەدر بەدری سەماوەش دەستی بەسەر داگرتووە بەبێ کە هیچ شتێکیان کردبێ
ڕۆژی چوارشەممەی رابردوو و ئەو هەڵمەتی گرتن و ڕاونان و ترساندن و بەپارە بەردان و گرتن و بەردان و تاحودیان پێ تەوقیعکردن تەوقیع بکە کە ئەوە ناکەم ئەوەم کردووە ئەوە هەر درێژی دەبێت تعریبەکە خەریکە سەرتر دەبێت لەو لاش کوردیان سەرقاڵ کردووە بەچی سەرقاڵیان کردووە بە مۆزوعی نێوخۆی خۆیان کەوا بوو ئێستا زۆر زۆر ئێمە لە وەزعێکی هەستیاردەین ئەمن لە چەند ڕۆژی داهاتوودا ئێرە ئوتڕەیە لەسەر ڕۆژی داهاتوودا هەندێک دیدار و چاوپێککەوتنم دەبێ لەسەر مۆزوعی کوردستان لەسەر کەسانی ئاگادار لە وەزعەکە سەدا سەد هەواڵی زیاترم پێدەبێ لەسەر ئەوە بەڵام ئەوەی کە تا ئێستا هەیە پلانی سێهەمی کۆماری ئیسلامی کە تێکدانی کوردستان باشووری کوردستان بە تەقینەوە و نائەمنکردن و بە تیرۆرە بڕوا ناکەم سەر بگرێ لەبەر ئەوەی ئێران بەزووی دەکرێتە مۆقعی دیفاعیەوە و ئەو پلانانەی کە لەسەر خودی ئێران جێبەجێ دەکەن دەکرێن بەڕێوەن ئەمریکا پاڵپشتی زیاتری ئەو هێزانە دەکا کە دژی ئێران دەبن پاڵپشتی زیاتری هەموو هێزە کوردستانیەکان دەکا بە یەکێتی و بە پارکێوە بۆ دژایەتی ئێران ئەو هێزانەی تەنانەت لەگەڵ ئێرانیش هاوکاریان کردووە وەزعەکە دەگۆڕدرێ ئاوا نامێنێ ئەو چێشەیە دەچێتە ناو ئێران زۆری پێناچی هەموومان دەیبینین ئەو چێشەیە دەچێتە ناو ئێران لە یەک حاڵداوای لێنایە کە ئێران هەموو شتێک قبوڵ بکە ئێران قبولی هەموو ئەمرێک لە دەرەوە بکە لە غێری ئەوەدا ئەو وەزعی کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستسازی کردووە ڕەنگە بتوانێتە قینەوەیە شوێنێک نائارام بکا تێک بدا بەڵام ناتوانێت ئەو وەزعە درێژە بچێشێ کەوا بوو لە قۆناخێکی زۆر هەستیارداین من بە دووری دەزانم توانم پلانی سیان جێبەجێ بکەن بەڵام دەبێت زۆر زۆر وشیار بین لەبەر ئەوەی لە ئارادایەوە هەیە کەسانی بەدەستی کوردیشەوە هەموو دەکرێن بەدەستی کوردیەوە هەموو خەریکن ئەو پلانانە جێبەجێ دەکەن دەبێت زۆر وشیار بین ئەو هێزانەی کە بۆ یەکگرتووی تێدەکۆشن ئەو هێزانەی کە با چێشەشمان هەبێ بە هەرچی هەیە بهێنین بهێنینە مۆقفێکی مەدەنیەوە ئێعترازکردن هەموو کات باشە کاتێک کە مافت نادەن بەڵام نابێ ئەو ئێعترازە بگاتە شوێنێک کە ئیستیقلال بکرێ کەسێکی دیکە بێ بیقۆزێتەوە وەزعەکە واتێک بدا کە ئەوەی بۆم باسکردن دوو مانگ لەمەوبەر داوا بکرێ هێزی بەغداوەرن بمان پارێزن هێزی بەغداش کە بێ ئەمریکاش بڵێ دەی هاتۆ بۆ پاراستنی وەزعەکە و بەشێک لە عێراقە و دەستوورە و لە دەرەوەی دەستوور نیە چی بکەین با بڕۆ باوای لێنێە هەموومان زەرەر دەکەین کەوا بوو ئەرچی بەرپرسانی هەموو هێزە کوردستانیەکانە لە پێش هەمووان دایەکێتی نیشتمانی کوردستانە بۆ ڕێکخستنەوەی خۆی دوایە ڕێکخستنەوەی ناوچەکانی ژێردەسەڵاتی خۆی و دوایە ڕێکخستنەوەی هەموو کوردستان و دوایە بیرکردنەوە لە وەزعی کەرکووک کە کەرکووک نابێ ئاوا بمێنێ کەرکووک ئەگەر ئاوا بمێنێ کەرکووکیان خوان کەرکووکیەکان ئەوەندەی من ئاگادار بم کە کەمیش ئاگادار نیم کەرکووکیەکان دەزانم پەیوەندیم زۆری لەگەڵ خەڵکی کەرکووک خۆیان بیرێک لە وەزعی خۆیان دەکەنەوە ئەگەر ئەوەی لێبێ خراپە کەرکووک بەبێ هەرێمی کوردستان بەبێ یەکێتی و پارتی جووڵە بکە لە دژی وەزعەکە کەرکووکیەکان جووڵە بکەن لە دژی وەزعەکە باش نابێ ئەگەری سەرکەوتنی دێتە خوارێ لەبەرەوەی کە هەر بۆ خۆیان بەتەنیان کەوا بوو پێویستە یەکگرتنێک هەبێ و بە تایبەت هەڵبژاردن لە کوردستاندا زۆر زۆر گرنگەکە وەزعەکە هێور بکرێتەوە هەڵبژاردن بکرێ هەڵبژاردن دەتوانێت زۆر کێشە چارەسەر بکات من قەت لەسەر ئەو بڕواژنە بووم کە هەڵبژاردن هیچ تاثیرێکی نییە هەڵبژاردن تاثیری خۆی هەیە چەشە و تەماسی هەیە بەڵام تاثیری خۆی هەیە ئەگەر یەک دوو هەڵبژاردنیش نیە بێت تۆ بە سێ هەڵبژاردن ڕەنگە هەموو شتانەی کە دەتەوێت بەرەبەرە پێی بگەی لە هەموو دنیاشدا وایە هیچ کەس بەیەک هەڵبژاردن بە هەموو شتێک ناگا ئەوە لەوە باشترە کە ڕۆڵەکانمان بەکوش برین لە پێناو شتێکدا کە خەڵکی دوژمن دەیخۆزنەوە بخۆیان لە پێناو شتێکدا کە ئێمە پێی ناگەین کەوابوو زۆر زۆر گرنگە ئاگاداری وەزعەکە بین لە ڕۆژانی داهاتوودا ئەگەری وە هەیە بڵند داعش سەری هەڵداوەتەوە لە ناوچەی خواروی کەرکۆک و دوو بزوو خورمات و بۆی کە هێز ڕەوانەی وێ بکەن مۆزوعێکی دیکەش کە هەیە هیوادارم یەکێتی نیشتمانی کوردستان ئەو چەند کەسەی کە ناسراون سەر بە ئیتلاعاتن ئەوانە بگرن لێکۆڵینەوەیان لەسەر بکەن ئەو کەسانە دیکەش کە هەن ئەو دەستانە دەبێت ببردرێن کە دەیان هەیە وەزعەکە تێک بدەن قەت قەتیش نەک لەسەر ئەو بڕوایان نەبووم و نیم و نابم کە بڵێم سلێمانی ئەوەی کرد 20,000 کەس 30,000 کەس کردێتە سەر شەقام نوێنەری هەموو خەڵکی کوردستان نوێنەری خۆیەتی مافی ئەو کەسانش هەمووی ڕەوایە بەڵام نابێ ئیزم بدەین کە ئەو مافە ڕەوایە بەلارەدا بڕوە نابێ ئیزم بدەین کە ئەو لاوانەی کە بۆ
ما في خوان هاتون سر شقام كان استغلال بكرين دوجبنان من بلا ريان دابن كوا بزور زور جرينجا وانا من لبرتساو بمن تم رجدي هاتو ديمو خدمتان بهندي كوالي تعبت لسر امريكا زوجتي جرين خريكه لير رودا لواشنطن زوجتي جرين تر لويكا اما لقباري كردستان يا بينين بلام تاثيري لسر كردستان داده بي كوا بو اما اگر خو ما نامه ده نكين براوي ميداني الوغوركاني داده نبي زور سپاس دکم جاری چی دیگه